بەلێ ئەوەش بە داواکاری بۆ ئەو خۆشەویستانەی شاری هەولێر. لە یادی ساڵی 2010 ئەو گۆرانییە پێشکەش بەم جەماعەتە. هەرچی پێی نەڵێ جوانە دین و ئیمانی نییە هەرچی پێی نەڵێ جوانە دین و ئیمانی نییە هەڵڵا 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 هەڵڵا. ئەی بێری دنیا دەزانێ کە من شێت و دێوانەم عاشقی باڵای ڕێک و ئەو چاو و برۆ پانەم بە چاوی مەستێ مەستم دەڵێی وا لە مەیخانەم دەورە ماچێکم بەرێ تێکی مەدە ئێرانم ئەمشەو کانە میوانم میوانی هەولێریانم بێریە بێریە ئاگای لە حاڵم نییە بێریە وای بێریە ئاگای لە ژیار نییە هەرچی پێی نەڵێ جوانە دین و ئیمانی نییە هەرچی پێی نەڵێ جوانە دین و ئیمانی نییە. ئەی گوڵە لەبەر قەڵایە جوانی سوبحانە غایە گوڵە لەبەر قەڵایە جوانی سوبحانە غایە لەبەر یەو لێوەی دەمرم شیرنە وەک نۆتێلایە ئەوە جێگر بۆ دڵێ بۆ دڵێ لەو هەوایە خێڵە جوانم بۆ لێدا کورگت بێنە سەمایە کاک بڵند بەرزنجی باک لێنە کە دوایە کاک بڵند بەرزنجی دەی لێنە کە دوایە هەمووی خەتای خێڵەیە لاپتۆپی نەیەنایە بەسام بەگ لێم نەمرێ ئاو بەگەم لەلایە بۆ بەرزی بەرزنجی بەر بەرزی بەرزنجی ئەو بەرزنجیانەم لایە کوڕی دکتۆر ئیسماعیل بە دوور بێ لە بەڵایە بۆ سەعیدی جانباز ئەحمەد حاجی تێدایە کاک بەیادی گەردی کاک بەیادی گەردی بەندەی لە خزمەدایە. ئەی دوای دەردم مەسیە جوانیەکەی وێنەی نییە جوانە وەک ماسیە یارم ئاگای لێم نییە لە بۆ ئەژی جافا مەردی وەکو ئەو نییە لە جامیعی قوبروسە باڵ لێدەن جێی نییە ئەو بەژیە نەمرێ ئەو ئەژیە نەمرێ ئەم شەوی ژیانکاریە ژیاری دکتۆر بژار ئەم بەندە تایبەتیە ڕەوەندم خۆشەوێ هەرچیەک دزەییە ڕەوەندم خۆشەوێ هەرچیەک دزەییە بۆ ئەژی جاڤڵێم جنسیەکەی سویدیە بڵند جنسیەکەی هۆڵەندیە کاک بڵند بەرزنجی ئەو بەندە تایبەتیە بڵندم خۆشەوێ چونکە برای بەرزیە بڵندم خۆشەوێ چونکە برای بەرزیە ئەو تکتەی من و خێڵە عایدی مام بەرزیە عایدی مام خوایە تازە وەعدەیە پیکاسۆ سشمانی هەرزانە پێنە. هەڵە خەڵە. ئەی یاری من گوڵە بە شانە ئەو زوڵفەی کردوە شانە زوڵفی دڵدانە دانە دەمرم دەردم گرانە بژاریش لێرەیە ژیاریش لێرەیە سڵاو لەو دکتۆرانە ژیاریش لێرەیە سڵاو لەو دکتۆرانە ژیارم خۆش. سەلامیان لێ بکا یەک یەکە لەو جوجیانە یەک یەکە لەو جوجیانە. ئەی خاڵێ لەسەر ڕوومەتی ناسکە بە وێنەی کشمیش ناوێرم مەمکی بگرم یار دەیکا بە قاو و قیر بە فارسی دۆستدارم بە ئەڵمانیش لی بەدیر بە فارسی دۆدەزارم ئەڵمانیش لی بەدیر بێریە بێریە ئاگای لە حاڵم نییە هەرچی پێی ئەڵێ جوانە دین و ئیمانی نییە هەرچی پێی ئەڵێ جوانە چاومانە هیوای مام عەزیز ژیاری دکتۆر بژار ڕەوەند دزەیی بەیاد گەردی ئەحمەد حاجی سەعید جانباز بەرزی بەرزنجی و بەسام بەگ و بڵند بەرزنجی و ئەژی جاف. ئەی لە سلەیمانی دەچمە دەر بۆ پێنجوێن و چەمچەماڵ بەدوای یارمدا گەڕێم تا دەیبینمەوە کەژاڵ. ئەی سەوزە و میوە دەفرۆشم خۆم لێی دەکەم بە بەقاڵ بیبینم ماچی دەکەم زیندانی بکرێم سەد ساڵ. ئەرێ هەر وایە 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 عەشق و دڵداری وایە هەر وایە گوڵم وایە عەشق و دڵداری وایە یاری من گەلێ جوانە کوڕە ژیان لەگەڵمانایە یەڵا خێڵ خێڵ ئەم بەندەش بە یادی دانیشتنەکەی کە. ئەی چی خەتای تۆ نییە قەت لە تۆ ناکەم لۆمە کەچی خەتای تۆ نییە قەت لە تۆ ناکەم لۆمە عەشقێ وەکو ئاگرێ دەسووتێ عەینەن مۆمە ئەم هەولێرەی بینی هەمووی جموری خۆمە هەمووی جموری خۆم ئەرە وەی وایە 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 عەشق و دڵداری وایە هەر وایە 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 عەشق و دڵداری وایە چی بکەم یارە بێ حەیایە و ژیان لەگەڵمانایە بۆچی لەگەڵمانایە یەڵڵا. ئەی جوانی نێ کورستیە یارەکەم دەنگی نیە بەژن و باڵای لەولاوە جوانە وەک هۆڵاندیە بڵندم خۆشەوێ یەعنی بڵند بەرزنجیە هەی تایبەت بۆ ئەژی جافە جنسیەکەی هۆڵەندیە تایبەت بۆ ئەژی جافە جنسیەکەی هۆڵەندیە پێم وابێ ئاوایە و بە من نەڵێن وانیە کاکە بڵند لێرەیە چونکە برای بەرزیە هەڵە هەڵە. اللە اللە اللە. هەی عەیارە کچی عەیارە ئەو یارەی من عەیارە ماچێ لە مەمکی بکەی خڕا وەک پرتەقاڵە یاری من مێرمنداڵە بەژنی عەینە سمساڵە دەڵێ بە توندی بگرە جملە ئێستا مناڵە دەڵێ بە توندی بگرە وەڵڵا ئێستا مناڵە. ئەوەش بۆ کاکە ئەو خۆشەویستانەی کە لێرەن. بڕۆ خێڵ خێڵ. سووە پێم لێ ئەو مەمکە چییە لەبەر ماڵ دێیت و دەڕۆی ئەما تو چۆیە چییە ئەوە جێگر بۆ دەڵێ جێگری ژەولێریە مامە ژیار لێرەیە کوڕە پلکی بەرزیە مامە ژیار لێرەیە کوڕە پلکی بەرزیە هەی هەڵڵا. الله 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 هەی. ئای گوڵە لە مەقامیشە جەرگیانە مەڕیشە ئەو چۆڵە بێ وەفایە گۆرانی کرد بە پیشە ئیتر گۆرانی ناڵێم بڵێن ئەمە کەیشە نازانم لە دووریە و من دامناوە ئەو ڕیشە بۆ ڕەوەند دزەیی بچووکی تۆ مەمیشە کاک سەعیدی جانباز کاک سەعیدی جانباز ئەم شەوەڵێ بەنەشە ئەم شەوەڵێ بەنەشە. ئەی لە سۆزانە چاوڕەش دڵی منی کرد بە بەربەر ئەی لە سۆزانە چاوڕەش دڵی منی کرد بە بەربەر جارێ وەرە دانیشە تۆزێ بوو خەمە باوەر ئەژی زۆری پێ خۆشە شەوێ بوو خاتە باوەر داوێ بوو خاتە باوەر. هەڵڵا هەڵڵا. عەرەوەی سەر چۆپی ئەم جوانان دەردە لە ماڵم مێرۆ لە بەرجود مەلکی دەبرم خراپە مێنەی لیمۆ بۆ بەرزی بەرزنجی بەندێ دڵێ مەر بۆ تۆ میوانی بڵندم ئەو دانیشتنە لە بۆ تۆ کاک بەسامی بەنگە لە بۆ بەسام بەگە بەندێ دڵێم لەسەر خۆ بۆ ڕەوەند دزەیی ئەمەش عایدە بە تۆ هیوای مامە عەزیز میوانم لە لای ئەنگۆ میوانم لە لای ئەنگۆ ئەی لە سۆزانە چاوڕەش دڵی منی کرد بە بەزبەر ئەی لە سۆزانە چاوڕەش دڵی منی کرد بە بەزبەر وەرە تۆزێ دانیشە شەوێ بووکەمە باوەر کەسێکم بێ خەلوخە الله الله. ئەروی خوایە جارێ بگرم خوایە زوو تەمام دەکەی خوایە جارێ بگرم خوایە زوو تەمام کەکەی بە قسەی داکی دەکا نایەتە دەرکی حەوشەی کاک بەیا گوێ بگرە پشتی بڵند بەرنەدەی کاک بەیا گوێ بگرە پشتی بڵند بەرنەدەی پشتی بڵند بەرنەدەی. ئەروی یاری من زۆر جوانە بۆ بە من ڕازی نابێ یاری من زۆر جوانە بۆ بە من ڕازی نابێ میوانی بڵندم لێی لە جێگر نەبێ لە خوا دەکەم تەڵەبێ ئەژی بێتاقەت نەبێ لە خوا دەکەم تەڵەبێ ئەژی بێتاقەت نەبێ هەر کات بێتاقەت بووی یەک قەعدە حازر نەبێ قەعدە و گۆرانی و سیدی هەموو قوربانی تۆ بێ هەمووی قوربانی تۆ بێ هەلا هەلا هەلا. جوانانە جوانی لای دونیا خۆشەویستی عاشقم بەو جوانیە عاشقم بەو جوانیە یارێ بۆ لە من پەستی بۆ ئەژی جاف دەڵێم دوایی نەڵێی سەرمەستی کاکە ئاگاو لێ بێ ڤۆدگا نەخۆی بە خەستی ئێستا هەستی پیا ناکەی تاکو دوایی هەڵنەسی ئێستا هەستی پێ ناکەی تاکو دوایی هەڵنەسی تاکو دوایی هەڵنەسی اللە. ئەو گۆرانیە ژن بۆ یەکەم جار پێشکەش بە خۆشەویستانی گەل ئێران کرد. مەرحەبا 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 گوڵایەرۆ گوڵی نێو نەمامینۆ مەرحەبا گوڵایەرۆ گوڵی نێو نەمامینۆ بە دۆزەخی دەزانم هەموو دنیا بەبێ تۆ بە دۆزەخی دەزانم هەموو دنیا بەبێ تۆ. یاڵڵا. ئەروەی ئەو کچە بە قسەی من ناکا نایە لە باوەشی کەم ئەو کچە بە قسەی من ناکا نایە لە باوەشی کەم دەبا دنیا بزانێ هەر تۆی تاقە گوڵەکەم میوانی مام بڵندم ئەو گەعدەیەی بۆ دەکەم ژیاری دکتۆر بژار ئەو سڵاوەی لێ دەکەم لە بۆ ئەژی جافەڵێم هەردوو چاوی ماچ دەکەم کاک بەرزی بەرزنجیە و هەروەندەی عەرز دەکەم لە بۆ ئەحمەد حاجیە لێرە یادی لێ دەکەم کاکە بەیاد لێرەیە یەعنی بەراد گەردیەکەم لە بۆ ڕەوان دزەیی هەر ئەوها دزەییەکەم لە خۆشی مامە هیوا بەند و مەند تێکەڵ دەکەم بۆ هیوای مام عەزیزە جەبرە تاقا براکەم سبە وەرەقە بێنە ئیمزایەک بۆ دەکەم حەفلەی جامیعەکەی تۆ وەعد هەمووی من دەیکەم وەعد هەموون من دەیکەم گوڵەکەم گوڵەیەرۆ مەرحەبا گوڵەیەرۆ گوڵی نێو نەمامینۆ مەرحەبا گوڵەیەرۆ گوڵی نێو نەمامینۆ بە دۆزەخی دەزانم هەموو دنیا بەبێ تۆ هەموو.